بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. زۆر کات ئینسانی موسڵمان تووشی گرفتی دووبارەبوونەوەی گوناه بێت، تەوبە ئەکا، هەوڵ ئەدا، محاوەلە ئەکا، جارێکی تر ئەکەوێتەوە ناو گوناه، جاری سێهەم، جاری چوارەم، دەیەم، هەزارەهەم هەمان گوناه، خۆی وەڕەس ئەبێ لە خۆی، گوناهەکانی هەر دووبارە ئەبنەوە. ئایا ئێمەی موسڵمان چی بکەین؟ دەرچەمان چییە؟ لایەک شەیتان هێرشمان بۆ هێنێ، لایەک نەفسی بەدکارمان بۆ هەوا ئەشنێ، جارێک کافرانی ئینس هەر هەموو کۆبوونەتەوە ئەنواع شێواز گوناه ئاسان ئەکەن، هەر لە ناوی گوناهەوە بۆت ئاسان ئەکەن حەتا وەکو پیشاندانی گوناه و تا دوایی. تەسەور کەن هەر لە شەیتانەوە شەیتان چۆن ئادەم ئەخەڵەتێنێ، خۆ ناڵێ وەرە ئەم دارە بخۆ لە بەهەشت ئەوکەنە دەرەوە، ئەڵێ هل أدلكم على شجر هل أدلكم على شجرة الخلد هل أدلك على شجرة الخلد. ئەی ئادەم ئایا داری هەتا هەتایی و هەمیشەیت پیشان بدەم کە هەتا هەتا ئەمێنیتەوە لەناو بەهەشتا؟ یعنی بە عەکسی دەرکردنەوەکەوە پێی ئەڵێ بالضبط ئەم ڕۆژ ئاو هەیە. یعنی گوناه سەیرەکەی مەسەن لەشفرۆش ناوی لێنرێ سۆزانی، کەلیمەی سۆز چەند کەلیمەیەکی جوانە لە زمانی کوردیا، ڕێک کافر دزیوێتی بۆ کەلیمەیەکی شوێنێکی خراپ، چونکە ئینسان بە وشە ئەخەڵەتی هەر لە ناوەوە، ئیتر تۆ تەختیطی بۆ دانراوە وردە وردە لە زۆر شتا تێ ئەکەوی. ناوی ئازادی یەکێکە لەو شتانەی کە لە عیلمی مەنتیقا ئەڵێن قەت تەعریف ناکرێ. بۆچی؟ چونکە تەعریف بکرێ سحرەکەی بەتاڵە بێت. ئەگەر بڵێ ئازادی تا ئێرەیە بەو شێوازێ ئاوها ئیتر بەتاڵ بۆتەوە، ناکرێ. دەی ئێمە زۆر پێویستمان بەوەیە کە بزانین چی بکەین لە بەرامبەر ئەم هەجمەی گوناهەیە کە هێرشی هێناوە، بە تایبەتی ئەمڕۆ. هەجمەی گوناه جاران ئەکرا جار جارە ئینسان ببینێ، جار جارە ببیستێ. ئێستا هەجمەی گوناه هێرشی هێناوە، قەڵای دووەمی ئیسلام هەر هەمووی داگیر کردو. طبعا ئێمە سێ قەڵامان هەیە لە ئیسلام، سێ جار خلافەتی ئیسلامی هەیە. خلافەتێکی گشتی موسڵمانان کە 100 ساڵە شکێنراوە نەماوە. خلافەتی دووەم ماڵەکان، ئوسرەی موسڵمان بەقەدەر خلافەی ئیسلامی گرنگە، جەنگ لەسەر ئێستا ئوسرەیە. دوای ئەوە قەڵای دڵی موسڵمان، خلافەتی خوا سێ جار لەسەر زەویە بە خلافەتێکی عام هەموو موسڵمانان لەژێر سێبەر و سایە و ئاڵایەکە کو ئەبنەوە، یان ماڵەکان یەکەیەکە بریتین لە خلافەتی ئیسلامی، یان دڵەکان. کافران یەکەمیان شکانەوە هێرش لەسەر دووەم، دووهەمیش خەریکە داگیرەکرێ. بۆ؟ چونکە کافران بە شێوازێک لە شێوازەکان گوناه و عیسیانیان تەواو هێناوەتە ناو ماڵەکان. مناڵەکەت، خێزانت، کەسە نزیکەکەت زۆر زەحمەت ئەکێشی هەتا پەروەردەی ئەکەی. پیاو ئەمڕۆ ئەرکی زۆر قورسە، هەر ئاوا سەیرەکا وردە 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 هەڵ ئەداتەوە، گوناه هەبینە، گوناه هەبینە، گوناه بەلایەوە ئاسایی ئاسایی ئەبێتەوە. باشە ئێمە چی بکەین؟ دەرچەی ئێمە چییە ئێمەی موسڵمان؟ و ئێمەوە ڕەمەزان تەواو ئەبێ، لە ڕەمەزانە هەرچۆنە بوو شەیتان خوایگیان بەستبوویەوە، هەر ململانێمان لەگەڵ نەفسمان ناکرد. دە بەخوا لە جەژنەوە گوناهی زۆر ئەکرێ، ئەڵێ کە شەیتان بەرەڵا ئەبێ حەقی ئەو مانگەی ئەوە بکاتەوە لە ڕۆژی جەژن. باشە ئێ باشە لە دوای ڕەمەزان ئێمە چی بکەین؟ عیلاجێکمان هەیە، چارەسەرێکمان هەیە. ئەچینە خزمەت ئاەتێکی پیرۆزی قورئان زۆر زۆر دڵخۆشکەرە. رب العالمین ئەفەرمێ والذین اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ئەوانەی کە فاحشە و گوناهێک ئەکەن یانە زوڵم لە نەفسی خۆیان ئەکەن لە عیبادەتێکە جوان ئامادە نابن لە تاعەتێکە تەمەڵی ئەکەن ئەزانن ئەم شتە چاکە نایکەن ئەزان ئەمە خراپە نزیکی ئەکەونەوە ئەزان ئەمە شوبهاتە ئەزان ئەمە حەرامە بەرەکەون کاتێک کە ئەم گوناهە ئەکەن ذکر الله یادی خوا ئەکەنەوە بیری شەرمەزاری ئەکەنەوە لە بەردەم حزوری خوایە یەکسەر فاستغفروا ئەڵێن استغفر الله استغفر الله استغفر الله ڕاستەوخۆ خوا جل جلاله فاستغفروا لذنوبهم ومن یغفر الذنوب الا الله کێ هەیە لە گوناهەکان بگەرێ غەیری خوا جل جلاله یەکسەر لێیان ئەبورێ بەڵام مەرجێکی داناوە ئەفەرمێ ولم یصروا علی ما فعلوا وهم یعلمون ئیسڕاریان نییە لەسەر گوناهەکان. ئیسڕار لە زمانی عەرەبیە و لە تەعریفی جورجانیە کتێبێک هەیە بە ناوی التعریفاتی ئیمامی جورجانی هەرچی کەلیمەیە کە زۆر متداول لەناو موسڵمانانە ئەو هاتووە تەعریفێکی لغەوی دەقیق یا ئیستیلاحی دەقیقی کردووە لە بەینی ئیستیلاح و لغەیە داوێتەوە لە یەک شتێکی زۆر عەزیمە ئەو کتێبە شتێک کتێبی بچووکیشە بەڵام بۆتە مەستەر لە جیهانی ئیسلامیە مەستەرێکی زۆر گەورە کە باسی ئیسرارمان بۆ ئەکا ئەفەرمی ئیسرار ئەوەیە ئینسان لە گوناهەکە واز بێنێ و لە دڵیان نەبێ تەختیتی وەدانە نەبێ زۆر کاتێ ئینسان ئەه گوناه ناکا بەڵام لە ناو گوناه هەیە دڵی مێشکی فیکری زهنی هەر لەگەڵ گوناهەکە ئەفەرمی ئیسرار ئەوەیە بەو تەعریفەی ئیمامی جورجانی ئێمە لە خەتەرێکی زۆر گەورەین زۆر یعنی تۆ ئەو شتانەی کە بە خەیاڵ و بە دڵ تا دێ و دەی حەز ئەکەیت و تەختیتی بۆ دائەنێت و وا نەزانن ئیرادەی ئینسان بە گوناه لەسەری نانووسرێ واللە ئەو ئیرادەی ئەو عەزمەی کە لە ناختا هەیە بە گوناه لەسەرت ئەنووسرێ سەیری ئەم فەرمایشتەی پێغەمبەر کەن صلی الله علیه و آله وسلم باسی قاتیل و مەقتول لە کاڵێ قاتیل و مەقتول هەردووکیان لە ئاگرن یا ئیلاهی چۆن ئەبێ قاتیل و مەقتول هەردووکیان لە ئاگرا بن ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆمان ڕۆشن کەرەوە قاتیل باشە کابرای کوشتووە ئەخە مەقتول کوژراوە باشە دوو موسڵمان پێکەوە شمشێریان بۆ یەکتر ڕاکێشا قاتیل و مەقتول لەناو ئاگرن ئەی باشە مەقتولی داماو چی بکە ئەفەرمێ مەقتولەکە ئەگەر ئەو ئەمی نەکوشتای ئەم ئەوی ئەکوشت یعنی عەزیمەتی هەبوو ئیرادەی هەبوو لەسەر کوشتنی بەرامبەرەکە ئە ئەوە وشەی ئیسرار لە ناختا مصر بی لەسەر گوناهەکە ئەتەوێ بیکەی تەختیتی بۆ دائەنی ئەچی بە دەمیەوە باش بەڵام یەک ڕیوایەت هەیە زۆر دڵخۆش کرد لە تەفسیری ئیمامی طەبەریە ئەو ڕیوایەتە هاتووە ئەفەرمێ لا إصرار مع الاستغفار الله أكبر یعنی تۆ گوناهت کرد مهما كان گوناهەکە گەورەیە چۆن ڕوویت ڕێت تێکەوتووە زانیوتە نەتزانیوە پەنهانە بە ئاشکرایە بەس ئیستغفار کە نابێتە ئیسرار چونکە ئیسرار لەگەڵ گوناهی سەغیرە ئەیکاتە کەبیرە لەگەڵ کەبیرە کەبیرەتری ئەکا ئەیکاتە کەبیرەیەکی فەوتێنەر بەڵام وشەی استغفر اللە چارەسەری ئەو گرفتە ئەکا بۆیە ئەو ڕیواتەی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم ڕیوایەتێکی زۆر زۆر گەورەیە کەوابوو یەکەم شت کە تووشی گوناه هاتی وەلەو استغفر اللە بێ وەلەو دەستنوێژێ بێ وەلەو لەحزەیەک بێ کە یادی خوات کەوتەوە یەکسەر پەلامار بدە استغفرک یا رب اتوب الیک یا رب یەکسەر خوای گەورە لە گوناهەکەت ئەبورێ مە خاڵی یەکەم خاڵی دووەم چی بکەم دوای ئەمە ئیستغفارم کرد چی بکەم خۆشەویست صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ وأتبع السيئة الحسنة تمحها ئەتەوێ گوناهەکە هەر ئەسەریشی نەمێنێ بەس بڕۆ چاکەیەک بکە چاکە هەر چاکەیەک بێ هەر ئیحسانێ بێ دەست نوێژێکە دوو ڕکەعات نوێژە پێکەنینە بەردەم موسڵمانێکەوە هەموو ئەوانە ئیحسانە کورە دان شۆردنێک دان شۆردنێک کە بە نیەتی سوننەت ئەیشۆی باشە. ئەجر و پاداشت هەم ئیحسان زۆر گەورەیە، بابەتێکی گەورەیە. حەسەنەیەک حەسەنەیەک یەک حەسەنە بکە وەلەو بچووک بێ، تەواو خوای گەورە تەمحوها تەواو گوناهەکەت لەسەر ئەکوژێنێت. نەچی بخەویت و تەوبەت نەکردبێ، نەچی بخەویت و حەسەنەیەکت نەکردبێ، نەچی لە دوای گوناهەکە زەمەنێکی زۆر بمێنیتەوە ئینجا دوایی بەتەمابی تەوبە بکەی، نا یەکسەر ئیستیغفار کە، حەسەنە و چاکەیە بکە. فەرمایشتێک هەیە دەرەجەی سەحەتەکەی ضعفێکی تێیە بەڵام ماناکەی زۆر قەویە، ئەفەرمێ شەیطان دوو زیکر فەوتانوێتی، دوو زیکر زۆر پێی ناڕەحەتە بۆ دوو زیکر. یەکەمیان ذکری لا اله الا الله، زۆر هەوڵ ئەدا دێ محاولە ئەکا دەی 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 لە ئەخیرە ئەو پەڕەکەی تۆ تووشی شیرک، ئەو پەڕەکەی ئیتر هەموو قووەتی شەیطان سەر بێ بە یەک لا اله الا الله وشەی تەوحید هەموو ئیشەکەی ئەو بەتاڵ بوویەوە. دوو ئەوە تەجدیدی ئیمانی تۆیە، ئەو هەموو شەیطان هەوڵ ئەدا گوناهت پێ بکە بە یەک استغفر الله خوا لێت خۆشە. بۆیە لەو دوو ذیکرە شەیطان زۆر پەرێشان و هەراسانە. بۆیە لە دوای ڕەمەضان ئێمە کە ئەچینەوە ناو واقع و دوژمنێکی ترمان ئەگەڕێتەوە و جەنگەکەمان قورستر ئەبێ لەگەڵ دەروونی خۆمانەوە لەگەڵ عسیان و گوناهە، پێویستمان بەم دوو شتە زۆر زۆرە. هەمیشە تەوبەیەکی سادیقانە بەرامبەر بە خوا جل جلاله و لەگەڵ کردنی چاکەکاریان نەوەستی لە چاکەکاری، لەعل دەرگاکانی خەیر بە یەکێک لە چاکەکان لەسەرت ئەکرێتەوە. ان الحسنات یذهبن السیئات، حەسەناتەکان پاڵ ئەنێن بە سەیئاتەوە لای ئەبەن لەسەرێ. اولئک یبدل اللە سیئاتهم حسنات، بڕواکەن ئەم ئایەتە ئەمەندە ڕەحمەتەکەی گەورەیە ئینسان شەرمەکا کە باسی ئەکا. تەسەور کە عەبدێ ببینی لە ڕۆژی قیامەتە زینای کردبێ، زینا تەوبەیەکی سادیقانە ئەکات و ئەگەڕێتەوە، یبدل اللە سیئاتهم حسنات، خوای گەورە سەیئاتەکانی بۆ کردن بە حەسەنە، زیناکەی بۆ پاکداوێنی نووسراوە. دەوەرە سەیری ئەو ڕەحمەتەی ڕب العالمین بکە. مناڵەکەت مشکلەیەک دروستەکە چاوەڕێ ئەوە کە تەنها عەفوی کەی، بەڵام تۆ عەفوشی کەیت و خەڵاتیشی کەی. وەرە ئەم ڕەحمەی ڕب العالمین سەیر کە، کورە گوناهی کردووە کەسێک کە سادیقانە ئەگەڕێتەوە لای خوا گوناهەکانیشی بە حەسەنە و ئیحسان بۆ ئەنووسرێ. بۆیە زۆر گوناه هەیە لە ڕۆژی قیامەتا بە نامەی ئەعمالا ئەگەڕێی تیا نیە هەندێ ئیحسان ئەبینی تۆ نەتکردوون، ئەوە هۆکارەکەی ئەو تەوبە سادیقانەیە کە کردووت. بۆیە ئەم دوو چەکەی دەستمان هەتا ساڵێکی تر ئەگەر خوا عومری دا و گەیشتینەوە یەکتر نابێ ئەبەدەن لە یادمان کردبێ. هیچ شەوێکت نەبێ بە ئیستیغفار، هیچ شەوێکت نەبێ بەوەی ئیلا حەسەناتت بەرز کردبێتەوە، لعل رب العالمین لە گوناهەکانت بورابێ. خوایە گیان ئێمە لەم کۆتایی مانگی ڕەمەضانە هاتین ماڵەکەی تۆ ئاوەدان کەینەوە و ماڵ ئاوایی بکەین لە مانگی پیرۆزی ڕەمەضان. سوپاست ئەکەین یا ئیلاهی بە کەماڵی سوپاس کە تۆ دەرفەتت داین ئێمە لەم مانگی ڕەمەضانە هەم بە ڕۆژوو بین، هەم مزگەوتی تۆ ئاوەدان کەینەوە، هەم تاعەتێ بۆ جێبەجێ کەین. بەخوا ئیلاهی ئەگەر هیدایەتی تۆ نەئەبوو ئێمە هیچمان پێ نەئەکرا. سوپاست ئەکەین بە ناخی دڵمان لەسەر ئەو ڕێنموویەی کە کردتن و ئێمە لە ماڵێک لە ماڵەکانی تۆیا خۆمان بینیەوە. سوپاست ئەکەین بە ناخی دڵمان کە لەشێکی ساغی وات دابووینێ بتوانین بە ڕۆژوو بین. زۆر نەخۆش هەبوون فرمێسک بە چاوەکانیانە ئەهاتە خوارەوە کاتێک بە ڕۆژوو نەئەبوون و نەیان ئەتوانی. سوپاست ئەکەین کە مەجالت داین و مۆڵەتت داین کە سەر بخەینە زەوی بۆ تۆ. زۆر نەخۆش هەبوون تەمەنای ئەوەیان ئەکرد جارێک وەکو ئێمە سوجدە بەرن و نەیان ئەتوانی. سوپاست ئەکەین کە مۆڵەتت داین بە ئیسراحەت ڕکوع ببەین لە خزمەتتا و پشتمان نەوی کەین. زۆرێک هەبوون تەمەنای ڕکوعێکیان ئەکرد و نەیان ئەتوانی. ئیلاهی سوپاست ئەکەین کە ئەوەندە ڕزقت داین پارشێوان و بەربانگان سفرەکانمان بە تێری ئەبینی. سوپاست ئەکەین یا ئیلاهی کە مۆڵەتت داین بتوانین سەرفیترە و زەکات و سەدەقاتمان دەرکەین، مۆڵەتت داین لە خزمەت کتێبی تۆیا بین. بەخوا ئەگەر مۆڵەتی تۆ نەئەبوو ئێمە نەمان ئەتوانی یەک لەحزە لە خزمەتی کەلامی تۆیا بین، کەلامی پاک و بەرزی تۆ یا رب العالمین. مۆڵەتت داین لە خزمەتی دەرسەکانا بین، لە خزمەتی فەرمایشتی پێغەمبەرا بین صلی اللە علیه وسلم. دە یا ئیلاهی لەم کۆتایی ڕەمەضانە هاوارمان بۆ لای تۆیە لەو عەبدانەت قبوڵ کردبین کە لەم ڕەمەزانە لێیان ڕازی بووی. لەو عەبدانەت قبوڵ کردبین کە شەوانی قەدرت بە قسمەت کردوون. لەو عەبدانەت قبوڵ کردبین یا ئیلاهی کە نوێژ و تاعەت و ڕۆژوو و عیباداتت لێ قبوڵ کردوون. یا ئیلاهی داوای عەفوت لێ ئەکەین. بەخوا خەجاڵەتین و گوناهی زۆرمان بەرز کردوەتەوە. هانامان هێناوە بۆ لای تۆ یا ئیلاهی لە سەرجەم گوناهەکانمان ببورە. گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە. گوناهێ بە پەنهان کردوومانە و کەس نەیزانیوە تەنها لە نێوان خۆمان و خۆتایە یا ئیلاهی عەفومان کە. یا ئیلاهی گوناهێ بە دڵمانا گوزەراوە عەفومان کە. گوناهێک لەمەو پێش کردوومانە عەفومان کە. گوناهانێک کە کردوومانە و بیرمان نەبووە تەوبەکەین عەفومان کە. گوناهێنێک بەسەرمانا تێپەڕی و تەوبەکەشی بەسەرمانا تێپەڕی فریا نەکەوتین تەوبەکەین یا ئیلاهی عەفومان کە. گوناهانێ لەمەو دوا ئەیکەین و فریای تەوبە ناکەوین خوایە تۆ خۆت عەفومان کە. ئیلاهی تۆ خۆت نێوچەوانمان بگرە بەرەو تەوبە. یا ئیلاهی هەر گوناهێکمان کرد هیدایەتمان بدە ئیرشادمان کە یا ئیلاهی بۆ تەوبەیەکی سادیقانە و صالیحانە لە حزوری تۆیا یا رب العالمین. بەخوا ئیلاهی ئەگەر هیچمان نەبێ و ڕووت و ڕەجاڵ بین لە حزوری تۆیا بەخوا تەنها دڵەکانمان ئەگەر شتێکی هەبێ و هاواری پێ بکەین بریتیە لەو مەحەبەتەی کە هەمانە بۆ تۆ یا ئیلاهی بەو مەحەبەتە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت بە بەزەیی خۆت دوعاکانمان قەبوڵ کە و عەفومان کە. عوتەقای ڕەحمان زۆر زۆرن لە ڕەمەزانا یا ئیلاهی وا ئێمەش هاوارمان هێناوە بۆ لای تۆ عیتقمان کەی لەم مانگەیا یا ئەکرەم الاکرمین. ئیلاهی ئێمە بە ئومێدی ئەوەی تۆ بە ڕەحمی خۆت لەگەڵمانا بجوڵێیتەوە هانامان هێنا، ئەمان زانی خۆمان کەڵکمان نییە، ئەمان زانی خۆمان خەجاڵەتین، ئەمان زانی خۆمان پڕ گوناهین، ئەمان زانی خۆمان ڕەشین، بەڵام کە سەیری ڕەحمەتی تۆمان ئەکرد ئومێدێک لە دڵمانا دروست ئەبوو، یا ئیلاهی هانامان هێناوەتە بەر ڕەحمەتت، ڕەحمەتت بەسەرمانا ببارێنە. عەفو و عافیەتت بەسەرمانا ببارێنە. کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە. یا ئیلاهی ئەم عەبدانە هاتوونەتە ماڵەکەی تۆ دڵیان پڕە لە دوعا ئەگەرچی زمانیان نەیکا. بەخوا یا ئیلاهی دڵەکانیان زۆر شتی ئەوێ بۆ ژیانیان، بۆ دینیان، بۆ خواناسیان، بۆ ئەولادیان، بۆ دەوروبەریان. یا ئیلاهی تۆ خەبیر و عەلیمی بە دڵەکان، وما تخفی الصدور هەمووی لای تۆ ئاشکرایە، یا ئیلاهی هاوارت لێ ئەکەین ئەمەی کە لە ناخیانایە بۆ دین و ژینیان سوودی هەیە یا ئیلاهی پێیان عەتا کە یا رب العالمین. یا ئیلاهی گەنجی زۆری تەوبەکارمان هەبوو لەم ڕەمەزانە هەموویان ئەهاتنەوە و تەقەیان لە دەرگانەی تۆ ئەدا، ئەیانزانی کە تۆ لێیان خۆش ئەبی. دە یا ئیلاهی ئەو گەنجانەمان هیدایەت بدە، ئیستیقامەیان بدەرێ، بەهێزیان کە لەسەر خواناسی و دینداری یا اکرم الاکرمین. یا ئیلاهی پیری زۆرمان هەبوو عاشقانە عەبدایەتی بۆ تۆ ئەکرد، وەها عەبدایەتی بۆ تۆ ئەکرد کە ئەمە ئەخیر ڕەمەزانی ژیانیەتی، ئەخیر لەیالی قەدری ژیانیەتی. تو گەورەی خۆت خوایە قبوڵیان کە یا رب العالمین دەستی لەرزۆکی ئەوانە مەگێڕەوە یا اکرم الاکرمین. یا ئیلاهی ئەم عەبدانە ئەگەر کەسێکیان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەگەر کەسێکیان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەگەر کەسێکیان بە مناڵە مناڵەکانی ساڵح کە، ئەگەر کەسێکیان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە. یا ئیلاهی ئەگەر کەسێکیان ڕزقی سوارە و کەم ڕزقە خوایە ڕزقی حەڵاڵی زیاد کە، قەرزارە قەرزی سەرشانی سوک کە، یا ئیلاهی ئەوەی کە نەخۆشە شیفای بۆ بنێرە، نەخۆشێکی زۆر داوایان لێ کردوین یا ئیلاهی شیفایان بۆ بنێرە یا رب العالمین. کاک نامیق حاجی نامیق یەکێکە لەم پیاوە جوانانەی ئەم مزگەوتە و کۆڵەکەی ئەم مزگەوتە ئێستە نەخۆشە و داوات لێ ئەکەین یا ئیلاهی شیفای ڕەحمەتی بۆ بنێرە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت بە کەڕەمی خۆت ئەگەر حاجەیەکمان هەیە ئێمە خۆمان نایزانین یا ئیلاهی تۆ خۆت خەبیر و عەلیمی بە ئێمە پێمان عەتا کە یا رب العالمین. صفاتێ لە صفاتەکانی تۆ یا ئیلاهی بەخشندەییەکە بەبێ داوا. هاوارت لێ ئەکەین یا ئیلاهی ئەوەی کە پێویستمانە بەبێ داوای خۆمان پێمان عەتا کە یا ئەکرەم الاکرەمین. یا ئیلاهی ئەومان تووشی گوناه بووە یا ئیلاهی بۆ خاتری گەورەی خۆت و ڕەحمەتی خۆت لە گوناهەکان ڕزگارمان کە یا رب العالمین. بەخوا پەروەردگارا گوناه خەریکە ئیحاتەمان ئەدا لە هەموو لایەکەوە هێرشی بۆ هێناوین. بەڵام هەمیشە سەیری سەرەوە ئەکەین و سەیری تۆ ئەکەین یا ئیلاهی تۆ بە ڕەحمەتی خۆت سەرپەرشتیمان کە مەمان دەرە دەسی نەفسی خۆمان مەمان دەرە دەسی نەفسی بەدکاری خۆمان یا رب العالمین تۆ خۆت چارەسەرمان بۆ بکە تۆ خۆت نێوچەوانمان بگرە بۆ خەیر تۆ خۆت بەرەو ئیحسان و چاکەکاریمان بەرە یا رب العالمین یا ئیلاهی هانامان هێناوەتە ماڵەکەی تۆ بە ئومێدی ئەوەی کە تۆ قبوڵمان کەی دەی تو گەورەی خۆت چی بۆ ئەم دنیایەمان باشە پێمان عەتا کە یا رب العالمین بەرەکەت بەسەر ماڵمانا ببارێنە بەرەکەت بەسەر مناڵمانا ببارێنە بەرەکەت بەسەر ڕسقمانا ببارێنە بەرەکەت بەسەر کاتمانا ببارێنە بەرەکەت بەسەر عیلممانا ببارێنە یا ئەکرەم الئەکرەمین یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕاممان مەکە یا رب العالمین خوایە لە حەڕام بمان پارێزە خوایە لە شوبوهات بمان پارێزە یا ئیلاهی خۆمان و ماڵ و مناڵمان لە حەڕام بپارێزە یا رب العالمین یا ئیلاهی داوات لێ ئەکەین بەرەکەت بەسەر کانیاوەکانمانا ببارێنە کانیاوەکانمان بۆ هەڵقوڵاو کە بیرەکانمان پڕ ئاو کە یا ئیلاهی کافران و بێدینان زۆر قسە ئەکەن و ئەمان ترسێنن بەوەی کە ئاو نامێنێ و کە دنیا کۆتا ئەبێ و هەموو شتێ بەدەستی تۆیە یا ئیلاهی هەموویان بە درۆ بخەرەوە یا رب العالمین ڕەحمەتی ئاسمانی خۆتمان بۆ ببارێنە یا رب العالمین خوایە گیان داوات لێ ئەکەین نیعمەتەکان و بەرەکەتەکانی زەویمان بۆ زیاد کە زەوی و زەرعاتمان پڕ بەرەکەت کە باخ و بێستانمان پڕ بەرەکەت کە ئاژەڵەکان و وڵاخەکانمان پڕ بەرەکەت کە، یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت کشتوکاڵەکانمان پڕ بەرەکەت کە، توو گەورەی خۆت بازاڕەکانمان پڕ حەڵاڵ کە، پڕ بەرەکەت کە یا رب العالمین. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە، توو گەورەی خۆت خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە. یا ئیلاهی ئەو دایک و باوکانەی لە ژیانا ماون نوری ئیمان لە دڵیانا بچەسپێنە یا ئیلاهی سێبەری ئیمان بەسەریانەوە زیاد کە یا رب العالمین خوایە گیان ئەو دایک و باوکانەی کە مردوون و ئێمەیان بەجێ هێشتووە و لە گۆڕێکی تارا چاوەڕێ ئەولاد و وەچە ئەکەن دوعایەکیان بۆ بنێرن یا ئیلاهی وا ئێمە هاوارت بۆ لا ئەهێنین خوایە ڕەحمەت و بەزەی و میهرەبانی و ئونس و کەڕەمی خۆت بەسەر گۆڕەکانیانا ببارێنە یا رب العالمین خوایە گیان ئەگەر گوناهیشیان هەبێ یا ئیلاهی تۆ زۆر بەخشندەی ئەم عەبدە زەعیفانە بە ئیمانەوە هاتوونەتە حزوری تۆ یا ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی هەر هەموویان ببورە یا رب العالمین خوایە لە گوناهی مردووی موسڵمانان ببورە یا ئەکرەم الاکرەمین خوایە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خزم و کەسوکارمان ببورە خوایە لە گوناهی خێزان و مناڵ و وەچەکانمان تا ڕۆژی قیامەت ببورە یا ئیلاهی داوات لێ ئەکەین وەچەی خواناس و دیندار و عاقبەت خیر لە ئێمەیا و لە وەچەی ئێمەیا ڕەنگ پێ بدەرەوە یا رب العالمین یا ئیلاهی پەنا ئەگرین بە تۆ وا خۆمان ماڵ و مناڵمان خێزانمان وەچەکانمان هەمووی سپاردەی تۆ کرد یا ئیلاهی سپاردە لای تۆ زایە نابێ و زایەمان مەکە یا رب العالمین خوایە ئیمان و عەقیدە و دینداری خۆمان سپاردەی تۆ کرد یا ئیلاهی زایەمان مەکە یا ئەکرەم الاکرەمین یا ئیلاهی لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵینەوە هەموو خۆشەویستانمان هەموو هاوەڵانمان خوایە لە گوناهیان ببورە ئەوانەی کە بیرمان و ئەوانەی لە یادمان چوون یا ئیلاهی هەر هەموویان خوایە گیان لە گوناهەکانیان ببورە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت بە کەڕەمی خۆت خوایە لە گوناهی دراوسێ و هاوشار و هاوزمان و ئەهلی کوردستان ببورە یا رب العالمین خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت لە گوناهی ئوممەتی پێغەمبەر صلی الله علیه وسلم ببورە خوایە گیان لە هەر زەمینە و زەمانێکە هەر کەسێک لە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم تووشی گوناهێک بووە هەر ڕەنگێکی هەیە هەر دەنگێکی هەیە هەر زمانێکی هەیە لە هەر شوێنێکە هەیە لە هەر زەمەنێکە هەبووە خوایە لە گوناهی هەر هەموویان ببوورە یا رب العالمین یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت بمان خەرە بەر دوعاکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بە ئوممەتی ئەو قبوڵمان کە بە شوێن کەوتەی ئەو قبوڵمان کە لەژێر سێبەری ئاڵای ئەوە حەشرمان کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین ئەم دوعانەمان بۆ تۆ بەرز کردەوە لەم کۆتایی ڕەمەضانە تۆ خۆت لێمان قبوڵ کە یا رب العالمین تۆ خۆت لێمان وەرگرە یا رب العالمین خوای گیان بەخوا ئەم عەبدانە کە هاتوونەتە ئەم ماڵە ئەو سەرە بەرزە جوانەیان تەنها لە سوجدا لە حزوری تۆیان نەوی ئەکرد ئەمانە پشتی ڕێک و جوانیان تەنها لە ڕکوعە لەبەردەم تۆیان نەوی ئەکەن. یا ئیلاهی ئەمانە دڵیان سوجدە نابا تەنها بۆ تۆ نەبێ دەسی زەلیلی بەرز ناکەنەوە تەنها بۆ تۆ نەبێ دەیا ئیلاهی دوعاکانیان وەرگرە دەیا ئیلاهی لەم ڕەمەزانە هەر دوعایەکیان کردوە لێیان وەرگرە لێیان قبوڵ کە یا رب العالمین خوای گیان ئەو بەڕێزانەی کە متابعەی ئەم وتارانەی ئێمە ئەکەن لەگەڵمانا ئەبن یا ئیلاهی سەربەرزی دنیا و ئاخرەتیان کە دەرگاکانی خێر بەسەریانا بکەرەوە خوایە ئەم کەلیماتانە ئێمە ئێڵێن تۆ خۆت بۆ خۆت خوایە ئیخلاصی تێ بکە یا ئیلاهی بیگەیەنە بە گوێی عەبدە صالیحەکانت یا رب العالمین ئەو برا بەڕێزانەی کە لە پشتی کامێرەوە ماندوو ئەبن یا ئیلاهی سەرفرازی دنیا و ئاخرەتیان کە هەموو دەرگا خێرەکان بەسەریانا بکەرەوە یا رب العالمین. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمەت تۆ خۆت قەبوڵمان کە یا رب العالمین خوایە تۆ خۆت قەبوڵمان کە یا اکرم الاکرمین خوایە تۆ خۆت وەرمان گرە یا رب العالمین خوایە گیان ئەم عەبدانە ئەم شەوی کۆتایان لە کاتی ماڵئاواییان بەخوا پەروەردگارە ئەگەر میوانی کەسێک بڕوات، کەسێکی زۆر سادەش لە کۆتایی میوانداریا زۆر ڕێز لە میوانەکەی ئەگرێ. بەخوا ئیلاهی ئێمە میوانی تۆ بووین ئەم دەشەوە. ئێستەش لەم کۆتاییە ئەزانین کە تۆ کەریمی یا ئیلاهی هانامان هێناوە بۆ لای کەڕەمەکەی تۆ، ئەزانین لەم ئەخیرەوە زۆر شتمان پێ عەتا ئەکەی. دەی تۆ گەورەی خۆت ئیلهاممان کە جوانترین دوعا بۆ تۆ بەرز کەینەوە هەتاوەکو تۆش لێمان قبوڵ کەی ادعوا اللە وانتم موقنون بالاجابە.